پارلمانی کوردستان دانیشتنی ژمارە دووی با گفتوگۆ کردنی دوو پرۆژە یاسا تێپەڕاند و بڕیاردرا لە دانیشتنی داهاتوودا پرۆژە یاساکانی تر قسەی لەسەر بکرێت. یەکێک لەو پرۆژە یاسایانەش کە پەسەند کرا درێژکردنەوەی کارکردن بە یاسای بەرەنگاربوونەوەی تیرۆر بوو کە ماوەی دوو ساڵە لە بۆشایی یاساییدایە. اف روش گل فراکسیون دی بر تایبتی فراکسیون کمال اسلامی ما هماهنگی هبی کما دا خواست کرد دسته سروکاتی ما خالا که پیرویش گرد کو سروکاتی و پرلمانی برینگیش بلین دابی کو زیترین دم اف هموار بیتا کرن سپاس به خود تعالی کو بناو چوی خو نوا یکم بوهات یکن یا هموار کرنه ما گوت بیت هموار کرن و دریش کرنه ما پیکه و بید بلام پشتی کو دسته سروکاتی بلین دا و صفت استعجال دا هموار کردن و یاسا برنگار مانای تیروره و هر دو لجنا یاسای ما فیم رو راست باردن که راپورت آماده کن چند ماده که محددن بین هموار کردن چون که گله کسید به توان افروکت زندانیت هر ما کردستانی دا چهار سال پنج سال به محکمه و به اگر یه تاتی نگردن تنه اگر سیاسی نپراسته لە کۆبوونەوەی پەرلەماندا بەشێک لە یاسای سەندیکای پارێزەران هەموار کرایەوە و بەپێی هەموارە نوێیەکەش مەرجەکانی بوون بە پارێزەر گۆڕانکاری تێدا کراوە. نزیکەی سێ ساڵ زیاترە کار لەسەرەوە دەکەین کەوا یاسای سەندیکای پارێزەرانی کوردستان گۆڕانکاری بەسەردا هەموار بکرێت لەبەرەوەی گونجاو نییە لەگەر زۆر ئەو گۆڕانکاریانەی کە لە هاتووەتەکایەوە ئەو بڕگانەی کە پێویستە گۆڕانکاری بەسەردا بکرێت پێشکەش پەرلەمانمان کرد بەخۆشحاڵیەوە ئەمڕۆ پەرلەمانی کوردستان لەو دانیشتنەی کە کرا نزیکەی هەشت بڕگەیەک لەو بڕگانە هەموار کرد کە پێویستی دەکرد هەموار بکرێت یاخود با بڵێن گۆڕانکاری بەسەردا بکرێت. ئەگەرچی گرنگترین پرۆژە یاسا کە بەلای پەرلەمانتارانەوە جێی بایەخ بوو قسەی لەسەر بکرێت پرۆژە یاسای چاکسازی لە لیستی خانە نشینی بوو بەڵام بۆ جاری دووەم ئەو پرۆژە یاسایە دواخرا. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ ئیسلامیش لە پەرلەمانی کوردستان دەڵێت دواخستنەکەی پەیوەندی بە ڕێککەوتنی یەکێتی و پارتیەوە هەیە. پرۆژەی چاکسازی بەداخەوە دەڵێ منی لە ڕابردوو کارێکی باشمان لەسەری کرد سەرجەم فراکسیۆنەکان بەڵام ئەتوانم بڵێم لایەنە سیاسیەکان و بە ورتریش دەستگاکانی ڕاگەیاندن هۆکارێک بوون بۆ پەکخستنی ئەو پرۆژەیە. ئەو پرۆژەیە نەخێر پەک نەخراوە بە یەکجاری بەڵکو هەندێک ئیشکالیاتی ئەم بۆ دروست کردووە لە مەسەلەی خانەنشینی پلەباڵاکان و لە مەسەلەی دەرماڵە. ئەم دوو لایەنە ئەگەر ئیتیفاق کەم برادەرانی پارتی وێچێتی قەناعەتم وایە ئەو پرۆژەیە تێدەپەڕێندرێتن و ئیشکالیەتێکی نامێنێت. لە کاتێکدا پەرلەمانی کوردستان بە باڵاترین دەسەڵاتی یاسادانان و جێبەجێکردن دادەنرێت بەڵام زۆر جار پرۆژە یاساکان کە لە پەرلەمانەوە دەردەچن لەلایەن حکوومەتەوە کاریان پێناکرێت هەر بۆیە بەشێک لە پەرلەمانتاران نیگەرانن لە ئەدا و کاری پەرلەمان چونکە ئەو دەستگایە زیاتر لە ژێر کاریگەری حیزبەکانی دەسەڵات کار دەکات و زۆرێک لە پرۆژە یاساکان لە بەرژەوەندی حکوومەت و دەسەڵات دوا دەخات. ئاراس عەزیز کەناڵی پێام هەولێر.